مەساج جەبار فەرمان نووسینێکی بڵاو کردۆتەوە. نووسیویەتی بەڵێن و هیوای کوشندا. پاشایەکە بوو زۆر حەزیەکە بە تەنیا لە باخچەی تەنیشت کۆشکەکەی پیاسە بکات. لە شەوێک لە شەوەکان کەشووەوە زۆر سارد بوو. پاشا درەنگەیشت وا لە پیاسا گەڕایەوە بۆ کۆشکەکە و بینی پاسەوانێک بە جلوبەرگی تەنکی پارچە پارچەوە لەبەردەم کۆشکی پاسەوانی دەکات. پاسەوانەکە لە سەر مادا هەڵدەلەرزی. بۆ خۆ گەرمکردنەوە هاتوچۆیە کردو. هەوڵی گەرمکردنەوەی دەستەکانیدا. دانەکانی لە سەرما بەریەکە کەوتن. پاشا لێی نزیک بۆ لێی پرسی حەز بە سەرما ناکەی بەو جلە تەنکەوە. پاسەوانەکە وەڵامی دایەوە. باڵای گەورم، حەز بە سەرمایەکی زۆر دەکەم، بەڵام جلی گەرمم نییە و هیچ بژاردەیەکی ترم نییە لە بەرگەگرتنی سەرما بۆەوەی خزمەتەکەم ئەنجام بدەم. پاشا بەزەی با پاسەوانەکە داهاتەوە و پێی گوت ئێستا چم فەرمانە دەم جلوبەرگی گەرمت بۆ بێنن. پاسەوانەکە دڵخۆش بوو با بەڵێنی پاشاکە. دوای ڕۆیشتنی پاشا پاسەوانەکە بە دوای داروچیلکە نەگەڕا بۆەوەی خۆی ئاگر بکاتەوە و گەرم بکاتەوە. تۆزێک لەو ڕێگایەوە گەرمی بێتەوە. بەڵکو چاوەڕێی جلوبەرگی گەرمی کرد. بەڵام هەرکە پاشا چووە ناو کۆشکەکەی خۆی سەرقاڵی کاروباری خۆی بوو. بەڵێنەکەی دابووی با پاسەوان لەبیری کرد. واکەموو بەرپرس و فەرمانڕەوا و کەسانی تر کە دەسەڵاتە گردە دەست. بەیانی پاسەوانەکەیان بە مردووی دۆزیەوە. پاسەوانەکە لە سەر مادا ڕەق بوو. پاسەوانەکە لە تەنیش خۆیەوە لەسەر پارچە کاغەزێک یادداشتێکی نووسی بوو. لەسەر یادداشتەکە نووسرا بوو: ئەی پاشا، هەموو شەوێک بە ئیرادە و پشتبەسن بە خۆم بەرگەی سەرمای زۆر مەگرت. بەڵام تۆ بەڵێنی جلوبەرگی گەرمت پێدام. بە هیوای ئەو بەڵێن و ئیرادەیەوە خۆ ڕاگریم لەدەست داو. ئەو هیوایە کوشتمی. دانیشتن بە دیار بەڵێنەکانی بەرپرسانەوە بۆ تێپەڕانی قەیرانەکان باشترکردنی دۆخەکە وەک بەڵێنی ئەو پاشایە.